هەنار و هەنجیر کە هەموومان لە کوردستان لەگەڵیان گەورە بووین، لە ئەمریکا هەموو ژینگەیەک شیاو نییە بۆ ڕواندنیان، بەڵام لەو شوێنەی واشنتنی پایتەخت کەشوهەوایەکی زۆر لەباریان بۆ دابین کراوە. ئێرە باخچەی ڕووەکناسی ئەمریکایە لە واشنتن، 206 ساڵ لەمەوبەر لەلایەن حکومەتی ئەمریکاوە دامەزراوە، وەکو مۆزەخانەیەکی ڕووەکی بۆ نمایشکردنی هەزاران ڕووەک لە سەرانسەری جیهاندا. لە نێوانیاندا ئەو ڕووەکانە هەن کە لە کوردستان دەڕوێن. نزیکەی 45,000 ڕووەکمان لە سەرانسەری جیهاندا کۆکردووەتەوە و لێرە نمایشیان دەکەین، بە ئامانجی جەختکردنەوە لەسەر گرنگی ڕووەک لە ژیانی مرۆڤدا. ژوورێکمان هەیە تایبەتە بە بژاردەی ڕووەکەکانی هەرێمی دەریای ناوەڕاست و ڕۆژهەڵاتی ناوەڕاست. بەشێکی سەرەکی باخچەکە پێکهاتووە لە خانووەیەکی گەورەی شووشە، هەر ژوورێکی ژینگەیەکی بۆ دابینکراوە کە لەگەڵ ڕووەکەکانی ناوچەیەکی جیهاندا گونجاوە، بۆ نموونە ڕووەکەکانی بیابان. لەم ژوورەدا ئەو ڕووەکانە کۆکراونەتەوە کە مێژوویان دەگەڕێتەوە بۆ 150 ملیۆن ساڵ لەمەوبەر، واتە سەردەمی دایناسۆرەکان. لەو کاتەدا ڕووەک هێشتا توانای گوڵ دەرکردنی نەبووە. لە باخچەکەدا ئەو ڕووەکانەش هەن کە بەشێکی گرنگی خواردنی ئێمە پێکدەهێنن، بەڵام ڕەنگە زۆر ئاشنای شێوازیان نەبین. بۆ نموونە ئەمە بریتییە لە دارچین. جگە لە بەکارهێنانی توێکڵی دارەکە لە ناوچە، لە هەندێک کلتوردا گەڵاکانیشی دەکرێن بە چا. ئەم ڕووەکە هەڵواسراوە بریتییە لە ڤانێللا، ژینگە سروشتەکەی لە مەکسیک و ئەمریکای ناوەڕاستدایە. ئەمە بریتییە لە قاوەی عەرەبی. ئەم ڕووەکە بچکۆلانەیەش چایە، ژینگەی سەرەکی بریتییە لە وڵاتی چین. یەکێک لە کارەکانی ئێمە لێکۆڵینەوەیە لە پێداویستیی ڕووەکەکانی ناوچەکانی ئێوە. پڕۆژەی باخچەی ڕووەکناسی لەم شێوەیە بۆ ناوچەی ئێوە گرنگە، چونکە ئەگەر ڕووەکتان هەبێت کە دەگمەن بێت یان مەترسی لەسەر بێت، دەتوانن لە ڕێگەی باخچەی ڕووەکناسی یان زانکۆکان هەڵسەنگاندنی پێویست بکەن بۆ پاراستنیان. باخچەی ڕووەکناسی ئەمریکا ڕاستەوخۆ لەلایەن کۆنگرێسی ئەمریکاوە سەرپەرشتی دەکرێت و بودجەی بۆ تەرخانکراوە. ساڵانە زیاتر لە ملیۆنێک گەشتیار سەردانی دەکەن. جۆرج واشنتن کە سەرۆکی یەکەمی ئەمریکا بوو، لە ساڵانی 1790 ەکان پێشنیاری ئەم پڕۆژەیەی کرد. ئەو پێی وابوو ڕووەک و کشتوکاڵ پایەیەکی گرنگن بۆ بنیادنانی وڵاتێکی سەرکەوتوو. ڕێکار حسێن، دەنگی ئەمەریکا، واشنتن.